شوين او شوين ناني انسان اگر خوانا كردا ام انسان ايمان دارا گناه بارو تاوان باريش بي بچيت ناو آگري جانما هند شوين لناو لا شيء ام انسان دا هيا بل سو گرمي جهنم ناي سوتيني پیغمبر صلى الله عليه وسلم فرمي حرم الله على النار ان تاكل آثار السجود خوای گەورە ئەگەر ئینسانێکی ایماندار خوا نکرددا، بە هۆی گونا و تاوانەکانی ئەو بچێتە ناواگرەوە لە ناو بڵێ سە و کلڵپە و گەرمی ئاگریشدا بێ، بەڵام هەندێێن و هەندێ شوێنی لاشەی ئەم ئینسانە باگری جنم نسووتێ، ئەوانە ژوەکو و شوێنانەی کە ئینسان سوزدەی بۆ خوا پێبردووە، وەکو دەموچاوی، وەکو لەپی دەستەکانی کە کردوێتی سەر زەویەکە. وەکو کڵاوەیە ژنۆی کە لەسەر زەویەکەی داناوە، وەکو پەنجەی پێیەکانی کە بەمانە سوزدەی پێبردووە بە شوێنی دەزنێژەکان، هەرچند دەخوانەکردمەئسانە تاوان بار بێ. گونابار بێو بچێتە نەو ئاگریشەوە، خوا بە گەورەی و ڕحمەتی خۆی ئەم شوێنانە ئینسان لە ناوواگری جمیشان نسووتێێ نێ، بۆ یە کاتێ کە مەلایکەتەکان دەچن ئەو ئیماندارە تاوان بارانە دەربێنن. یا عریفونە بیاتاری سجود بەهۆی شوێنی سوزدە بردنانەوە کە دەمو چاوە و دەستە و کاوەیە ژنۆ ۆپیەکان و شوێنی دەستنجەکانە بەمانیان ناسنە و بانگیانەکەن و لە جەهنما دەریان دەێنن. سەحابەیە کاتە خزمەت پێغەم ەررسل الله عليههوە وسلمم، فەرمۆی ئەی خۆشەویستی خوا، داواد ل یەکەم لە ڕۆژی قیامەت تا شەفااعتم بۆ بکەی، وعا عتیقە و منە نار. کە داوام بۆ بکەی خوای گەورە لاگری جانم بن پارێزێ یگەمەرسل الله عليه ووسلم فەرموۆیی علەیکە بی کەترەتی سجود تۆژ مژدەم بەرێ، تۆش بەڵێنم پێ بدا سوزدە بە خوا بەرە نوێژ بکە چونکە هەر کەسێ سوزدە بۆ خوا بەرێ و نێژ بکە بەڕاستە قیناییخوای گەورە لاگری جانمی پارێزێ ئەگەر تۆژەتەوێ خوا لاگری جانم لەو بڵێ سە و گەرمی جانمە بێت پارێزێ. نوێژەشی ڕاستەقینە بخواابکە، سووزدە بۆخوااب بکە، بخصووز دە بۆخواابەرە خی گەورە لاگری جانەمە پارێزێ.